حەمە حەمە حەمە. ئەوەتە نەوەڵا ئەوە ئامەیە ئەوە حەمە. ئای یەکێک نیە ڕاوژێنێ. ڕایژێنم خۆم دایژێنم ڕایکی خۆم خۆم دەیژێنم. بەڵێ بابە گیان. باشی کوڕم؟ خۆشبی بابە گیان سوپاست دەکەم. حەمە کوڕم گوێ بگرە. ئەوە چیە باوکە فڕە فڕاڵی لەسەر ئاوی؟ بێ ئەدەب سەر ئاوی چی شەربەت دەخۆم. دەی باشە نەوشی گیانت بێ. گوێ بگرە ئەڵێم باوکێ بە وەسیەت نامرێ. بەڵێ باوکە. وەسیەتێکم هەیە ئەمەوێ بۆتان بکەم. وەسیەت؟ عاقڵانە ئەچی بە دوای براکەتا و بە دوای خوشکەکەتا هەردووکیان ئەهێنی بۆ ئێرە. بە سەرچاو باوکە، بێین بۆ کوێ؟ بێی بۆ کوێ؟ ڕێک وەرە بۆ مووسڵ. گێژە وەرە بۆ ماڵی خۆمان. باشە بە سەرچاو باوکە گیان، بە سەرچاو. ئا، وەرە بۆ ئێرە وەسیەتێک هەیە بۆتان ئەکەم. ئێ. شتێک هەیە لە حەوشەکەیا لە ژێر کاشێکەیایە. ئێ. خۆم نەبێ عەبدی خوا نازانێ لە کوایە. ئێ. وەرە پیشانتانێم خۆ ئینسان بە وەسیەت نامرێ کوڕم. چۆن یەعنی؟ دە خێرا براکەت و خوشکەکەو بێنن وەرن باشە؟ ئێ ئێ باشە باوکە بەسەر چاو باشە بەسەر چاو. کورە بە قورعان لەوانەیە باوکم میرات و شتی هەبێ و قسە ناکا با تەلەفونێ بۆ خوشک و برایەکانم بکەم. ئای دە وەرە خۆ خۆ ڕاژێنیت. خۆم دەیژێنم خۆم دەیژێنم خۆم خۆم بۆ خۆم دەژێنم. دەوەرن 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 دەی. کاکە کاکە. ویستم شتێکت پێ بڵێم. باشە باوکم نەزانی بۆچی تەلەفۆنی بۆ تۆ کرد؟ کاکە لە تەلەفونەکە پێی وتم وتی خوشکەکەت و برایەکەت بێنن وەرن پێش ئەوەی بمرم وەسیەتێکم هەیە بۆتان بکەم شتێکم لە ژێر زەوی شاردۆتەوە پێتان بڵێم کەسی تر نازانێ لە خۆم زیاتر. باشە کاکە تۆ بڵێی باوکم نزیکە مەرگی نەبێ هەستی پێ کردبێ لەسەر بەرگی مردنیایەتی بیەوێ شتێکمان پێ بڵێ وەرەسەیەک میراتێک ها شتێکی شاراوە ماڵێک مڵکێک تۆ بڵێ شتێکی نەشاردبێتەوە بیە پێمان بڵێ. وەڵا بۆ خودا لەو کاتە لە بیرم تێ باوکم ئیش دەکا وابزانم هەر میراتە. بەخوا هەرە بێ شتێکی وابێ لەوانەیە هەر میرات بێ شاردبێتەوە. دە وەرە با بڕۆین بزانین. یااللە کاکە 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 وەرێرە یااللە باشە کاکە کاکە تۆ بڵێ باوکم بۆچی ئەمەی بانگ کردبێ ئەبێ ئەو شتە چی بێ وا لە ژێر ئەرز شاردوێتیەوە؟ بەخوا کاکە ئەوەی بە منی وت وتی لە ژێر زەویا شاردومەتەوە ئینجا وەڵای ی ئەو چیە یان پارەیە یان ئاڵتونە هەر شتێکە لەو بابەتە. وەڵای من نازانم باوکم یانی ئەیبینم بەو حاڵە و ئەم پارەیە بێ لە کوێ هاوردبێ ئەم پارەی لە کوێ بێ کاک؟ کاکە ئەوانە کۆیەکەنەوە وەکو ئێمە نیە هەر فڕێی بدەن. ئێ تۆ بڵێی ئاڵتون بێ پارە بێ. وەڵا ئاڵتونەکانی دایکمە. وەڵایی ڕاست دەکا لەوانەیە ئاڵتونەکانی دایکم بێ هەڵی گرتبێ ئەو پێ ئەزانێ. ئا بۆ نا ئەشبێ. باشە کاکە با پێ بڵێم ئەگەر پارە بوو ئاڵتون بوو ئەوە فڕۆشتمان و کردمانە وەرەسە و بەشمان کرد. ئێ. ئێ تۆ چی پێ ئەکەی؟ وەڵاهی بەتەمام مەزرەعەیەکی جوان و ڕێک و پێک. ئەی قوربانت. ڕیزێ دار ئاوا بڕۆ ڕیزێ ئاوا هاتبێتەوە لەو لایە مەسباح لەو لایە قاز و مریشک و مراوی و تر بەخوا جووتێ تاوسی جوانیشی تێدا دانێ. جا تاوس بۆ ئەکڕی و پارە زۆری پێ ئەدەی؟ ئەی چی بکەم؟ دوو قەلەمەیە بکڕە ڕەنگی بکەرە تەواو. وەڵا خۆ ڕاست دەکەی مەسرەفیشی کەمتر تێ ئەچێ. بەخوا پارەی بۆ تێ ئەچێ کاک. ئەی تۆ بەتەمای چی لێ بکەی؟ وەڵا کاکە ئیدەمە زێڕ دڵی ئەو گەڕەکە پێ تەقنم. ئەی خۆ وەڵاهی ئەمەش خراپ نیە. باشە کاکە ئەوە ئاڵتونی کڕی منیش مەزرەعەم کڕی ئەی جەنابت چی پێکەی بەم پارەیە ها. بەس خۆم ئەزانم چی پێکەم ئەمەنەم داخ خواردووە ئەمەنەم خەفەت لەو سەیارەیە خواردووە 24 ساڵ لە حیسنام ئەوەنە لە ژێری بووم ئەونە لە ناوی نەبوومە چەنێک لێم خوڕی ئەونە لێی خوڕیوم یەک وەنەوشەی پێ ئەکڕم ئاخر مۆدیل قاو قریشکی ئەو تایی ڕۆژە ڕێیەک بڕوا چەگل فڕێدا لە دوای خۆیەوە حەو گەڕەکە ماڵ چەگل بچێتە ماڵیانەوە. یااللە بابە گیان. یاخوا بەخێر بێن. خۆشبی بابە گیان. دانیشن باوکم دانیشن. عەفوو بابە گیان. فەرموو بابە گیان. ئێ کەری کوێ تۆپیوە؟ هێڵدە. ئەمە یەک ببینم ئەمەنە حورمەتم لێ بگرن دە دانیشن ڕۆڵە شتێک بووە نازانم. قوربانت بم قوربانم بابە گیان. دانیشن. یا اللە. بابە گیان بەخێر بێیت. بژی بە قوربان. باشە ڕۆڵە بێ من هەر تەلەفون کەم ئینجا ئێوە بێن بۆ ئێرە. ناڵێ با سەیر لەم باوکەمان بەین ئەم باوکەمان پیر بووە با بزانین هیچی پێویست نییە بە ناموسم دووشەوە سیسرکێک ئە ئەبەویایەت و ئەچێت ئە ئەمە حەجمێتی سمێڵێڵی ڕادارە ئاوا ئەکا. بە شەرەفم دووەمینی لەگەڵا بکە لێدەباتەوە وا گەورە بووە ئێ نابێ ڕۆڵە یەکێکتان تۆزێ سیکۆتینێ نەختێک ماڵەکەم بۆ پاکەنەوە چەتی تۆ بۆ لای بەلەسەوە. ئاخر ناڵێ ئەم باوکەم ئەوە دوانزەی شەوە سەرمایەتی ئاخر یەکێک نیە بڵێ ها ئەوە هینێ مەقسەدم یەعنی لەتێ بەتانی بیا بە شانتا با سەرمای نەبێ یەکێکتان نایەن کەوچکێ شۆربایە نیسکێنەیەکم بۆ لێنێن. ئێ باوە گیان ماشەڵا ئەو کۆشکە هەیە هەموو شتێکی تیایە لە هیچت نوقستان نییە. جا چوار ژووری نووستنی تیانێ بەبێژن من چی دەکەم چوار ژووری نووستن بەخوا شەو نیە بە سەینەکە شەڕ نەفرۆشم. ئەها. وەلحاسڵ چەنەبازی زۆر مەکەن بۆ یەک شت ناردوومە بە دواتان. فەرموو بابە گیان. ئەرێ وەڵی فیرقەی ئینشادی عێراقیم بەیەکەوەی لێنەوە. لە خزمەتتاین بابە گیان. هەتای من ئەتان دوێنم گۆ بگرن. فەرموو. ئینسان بە وەسیەت نابرێ ڕۆڵە. بەڵێ. بەڵێ. حەمە گیان تۆ برای ئەمانی و برا گەورەیانیت چەتی تۆ جوان گۆ بگرە. بەڵێ. شتێک هەیە لە حەوشەیە لە ژێر عەرزە. ئێ. خۆم نەبێت و عەبدی خوا نازانێت لە ژێر ئەو عەرزەیایە. ئێ. جا دنیا مان و نەمانە. وتم نەوەکو ئەمە دنیایە خوا نەخوازە خوا نەخوازە سبەینێ من بمرم ئێوە ئەوەتان لە کیس چێت. خوا نەکا بابە گیان. قوربانت بم. چونکە ئەو شتە زۆر زۆر زەرورە. ئێ. ئەوە سبەینێ ئەوە بزان ئێستە لە کوایە ئیتر ئەکەونە ناز و نیعمەتەوە. ئێ دە با بڕۆین بابە گیان. ئێستا بچم پیشانتان بم. فەرموو بابە گیان. لەو ئەدەبە ماشەڵڵاتان لێ نەبێت پێش باوکتان هەڵەستن ها دانیشن دەی دانیشن. فەرموو. دە ئینجا فەرموون. فەرموو بابە گیان. فەرموون. باوە گیان. باوە. ئەوە لەو هەموو سەروەت و سامان و پارە و ماڵ و مڵکە ئەو کلکە ماسیحەیە چێ پێتە بۆ حەیامان ئەبەی؟ ئەی چی بکەم وەجاخم کوێرە؟ ئەوە بۆ پشیلە باشە فەقت نەبێ بەسەرەوە. وەرن باوکم وەرن. بەڵێ باوکم. باشم باوکم. وەرن با پیشانتان بەم. فەرموو بابە. ئە ئەوە چیە ئەو هەموو پێڵاوە ناشێ میوانمان هاتبێ و ئاگام لێی نەبێ؟ نا باوکە گیان ئەوە هەر پێڵاوی خۆمانەوە. ئا بەڵێ ئەوە چیە ئەو حەرەکاتەتان؟ وەڵا ئەی سەرمە خورێ خۆم نەشۆریەوە دوو ڕۆژە. گوێ بگرە ڕۆڵە من بۆیە ئێوەم بانگ کردووە بۆیە شوێنی ئەمەتان پیشان ئێ ئێ باوکە گیان. فەرموو دەی. بە جدی یانی کە شوێنەکەیتان زانی ئیتر. ئیسراحە دەکەن. دڵمان تەقی دەکرا. نانتان نەکەوێتە ڕۆنەوە. باوە گیان دە پێمان بڵێ دڵمان تەقی. مەسرەف ناکەن ئەحەسێنەوە. گوێ بگرن. بەڵێ. محەمە بۆ تۆی شەرح ناکەم چونکە ئەمە شتەکە ژمارەی کاشێ تۆ دایمە لە بیرکاریا سفرە هێناوە. کاکە ماوە تەمەڵ بۆ لە بیرکاری. ئە تۆ ئاگات لێ بێ کوڕم. لە دوای قاشێ کاوەیەکە هین. کاشێ قاوەیەکە باوە. کاشێ قاوەیەکەوە چوار کاشی ئەبژێری. ئەمە یەک. ئەمە دوو. ئەمە سێ. ئەمە چوار. یانی لۆ ژێرەیە. پەلە مەکە ئەم پێڵاوانەی کێیە؟ هی منە باوە گیان. دایمە بە دوای شتی سینیەوە دوو جووت بە 5000 دە لای بە ڕۆڵە. چی بکەم باوە خۆت ئەزانی مەعاشەکە. ئەڵێ بەلەمە هەر سەوڵێکی نوقسانە. ئەم کاشیە ئەم کاشیە هەڵەتەکێنی نانتان ئەکەوێتە ڕۆنەوە نە مەسرەفەکەن نە هیچ ئیسراحە دەکەن ئیتر ئەم کاشیە کە هەڵتان کەن ئاقڵانە لە ژێریە ئەمەنە چیمەنتۆ هەیە هەر بە چەکوش و قەڵەمێک ئاوای لێکەیت و فڕێی ئەیەیت چی دەرەکەوێ؟ نازانی. دە تخوا بڵێ باوکی گیان چی تێدایە؟ دە باوک گیان خوا پێمان بڵێ دڵمان تەقیوە. دە باشە باشە کە کاشێکەمان لابرد شتێک دەرەکەوێت ئا ئەمەنەیە. کوپە ئاڵتون. قاپی زێڕە. ئاڵتونی چی قاپی زێڕی چی ڕۆڵە؟ بۆ؟ ئەی کە ئەڵێم ئەوەنەیە ڕێک سەری مەنهۆڵەکە لەویایە. چی؟ ئەی وا سبەینێ تێگەی لە تەوالێتەکەیا لە دەستشۆرەکەیا زێرابەکەتان گیرا؟ ئەی کرێکار بێنن ماڵەکە هەر هەمووی هەڵتەکێنێ ئەمەی بۆ چیە؟ وتم نەوەکو بمرم دنیا هەزار شتە وەسیەتە حەمە وتم سەری مەنۆڵەکە ئەلەویایە. توخوا ئێمەت بۆ بانگ کردووە؟ ئەمە وەسیەتەکەت بوو؟ ئێستا تێگەیشتن؟ بەڵێ تێگەیشتین. دەی بە حەیسیەتم کەستان تێنەگەیشتوون، تێبگەیشتنایە و زەڕەیەک شعورتان هەبوایە ئەتانوت ئەم باوکەم چەند ساڵە بێ ژنە با ژنێکی بۆ پەیا کەین. عەمرتان نەبێت لە لاچت دێیەوە. کێشەکەی ژنە. بەڵێ. ئێ باشە بابە من هەڵ چ پەیوەندی بە ژنەوە هەیە؟ وەرە دەبڕم. چی؟ باشە باشە کاکە تۆ ئەوە ئەو ئێمە بۆ وان کردبوو؟ ئێ کاکە من چوزانم ئەو وتی شتێکم شاردۆتەوە وەرن پێتان بڵێم. دڵمان خۆش بوو وەرەسە و میرات و نازانم چی و من هەوڵم پێ پیشان نەدا. ئەوە هەر لێرە. ئەوە ئەڕۆین ئەڕۆین ئەڕۆین. کورە دە ئەوەنەی لێرە ڕاگرن شتێکم بۆ پەیا کەن دەبڕن عەمرتان نەمێنێ. یاڵا دەی دەی یاڵا دەی یاڵا دەی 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 یاڵا. بەڕاستی مەشهەدەکی جوان بوو. ئافەرین زەلام ئەمەنە شەیتان و زۆرزان بیت ئاوا لە کوڕەکانێ بکەیت ئاوا لە ئەولای خۆ بکەیت. ئێ وەڵاهی دەستی خۆش بی. وەنیە؟ کورە کاکە هەندەک ئەولادی ئەو زەمانە هەیە نە بابیان لە بیرە نە داکیان لە بیرە. سیلەی ڕەحم نەماوە کاک بەرزان. ناوەڵا ناوەڵا بەس دەستی خۆش بی دەستی خۆش جوان بی. ڕاوینان.